کۆشکی باڵندە خەمگینەکان کە یەکێکە لە بابەتە ڕۆمانە جوانەکانی بەختیار عەلی کە لە ساڵی 2009 بڵاوی کردوتەوە یەکێکە لەو ڕۆمانانەی کە خاوەنی فەلسەفە و باگراوندێکی گەورەی فەلسەفی هەیە لە پشتیەوە کە چیرۆکێکی جوان و داڕژراوە و چ جای لە باگراوندە فەلسەفیەکەی بەڵکو باسکردنە لە گێڕانی و چیرۆکێک و هەروەک چۆن قسە باسی لەسەرەکەین و ستاندەرد ژیانەکان باسکردن لە چیرۆک و داڕشنەوەی لە نێو ڕۆمان و دەستپێکی سەرەتا و ناوەڕاست و کۆتایی بابەتی گرنگە و هەروەها ڕوئیا و خەیاڵی ئەو نووسەرە بابەتێکی گرنگە و ڕنگانەوەی لە نێو دووتوێی ئەو کتێبە یاخود ئەو نووسینیان ئەو ڕۆمانی کە هەیەی کۆشکی باڵندە غەمگینەکانی چێکە لە ڕۆمانە بەناوبانگەکان و جەڕاتە سەر چەند زمانێکی جیهانی و بابەتێکی گرنگە و نووسینەکان و تێکستەکانی ئێجگار جوان و بەکەڵکردن و قسەکردن لەسەرم بابەتی ڕۆمانانەوە کارکردن لەسەری چ جایوەکو فلم بێ کە چەند جارێک بیستمانە فیلمێک لە ڕۆمانێکە وەرگیراوە چۆن کارەکری لەسەرەوەی کە چۆن ئەم ڕۆمانەوە بجێڕێتە سەر زمانی دەقی سینەمای یاخود وەرگێڕێتە سەر دەقی شانۆی کە بابەتێکی گرنگە لە ڕێگەی دەقەکانەوە ئەتوانرێ زیاتر پەیامەکان بگەێنرێت و چ جای لە ڕێگای ئەکتین و نواندنەوە بابەتەکە گەورەتر و باشتر دەکات کۆشکی باڵندە خەمگینەکان لە ئێستا کاری لەسەرکرێ لە وڵاتی بلجیکا کە بە شێوازی شانۆگەری نمایشەکرێت کە تیایدا چەندەکتەرێک تێدا بەشداریان کردووە وەرجێڕانی ئەم ڕۆمانە بۆ بابەتی شانۆی بابەتێکی گرنگەوە هەبە شێوەزاری کرمانجی کاری لەسەر کرا و نمایشەکرێتەوە بڕیارە لە یەکەم ڕۆژی نمایشیشە نووسری گەورەی دیاری کورد بەختیار عەلی خۆی تێدا بەشدار بێت و بینەری شانۆیەکە بێت بە خۆشحاڵی و هەنگاوانە هەنگاوی گرنگن بۆی بتوانرێت ئەم وەرگێڕانانە لە بابەتی ڕۆمان و چیرۆک و داستانەکانەوە بۆ سەر دەقە شانۆیی و بۆ سەر دەقە سینەمایەکان کاری گرنگەوە پێویستی بە باگراوندێکی ڕۆشنبیری گەورە هەیە و هەروەها پێویستی بە ئاکادیمی بوون و زانستی بوون هەیە لە بوارەکە بە خۆشحاڵیەوە لە ئێستای کۆشکی باڵندە خەمگینەکان دەکرێت بە شانۆیی ڕۆژانی 14 و 15 ئەم مانگە لە شاری ئەنتڤێرپینی بەلجیکی نمایشێکی شانۆگەری پێشکەشەکرێت کە لە ڕۆمانی کۆشکی باڵندە خەمگینەکانەوە ئامادەکراوە شانۆگەریەکە با کرماجی پێشکەشەکرێت نووسەری ڕۆمانەکە بەختیار عەلی ئامادەی نمایشی ئێوارەی 14 مانگە بێت کەوا بڕیارە لە کۆتاییدا هەندێک گفتوگۆ لەسەر نمایش و لەسەر ڕۆمانەکە بکرێشان و نامەکە لە دەرهێنانی حوسێن ئۆمایسزە